هەرچی قوڕایە بۆ ژیانی ئێمە هەڵیە تێگەی ینی خەڵکێکە لێەوە ڕاست زۆر جار هاوارەکە ئەڵێ کاکە هێواش بڕۆ سەیکە سەیکە بووە بۆ هەر بووە بە دێراو ئێرە ئەلێرە ئەوەسی یەک تۆز ئاو بێ سیارە زۆر جار هەیە لەگەڵ ڕێزما ینی کە پێ پیانێ ئەڵێ باشە سیارەکە پاک بێتەوە. بەڵێ ژێر هەرچی قوڕایە بۆ ژیانی ئێمە هەڵیە تێگەی ینی خەڵکێکە لێەوە ڕاست زۆر جار هاوارەکە ئەڵێ کاکە هێواش بڕۆ سەیکە سەیکە بووە بۆ هەر بووە بە دێراو ئێرە هەمووی بووە بە دێراو. یەک پەرداخاو بڕێژە ڕێک سلۆپەکەی بۆ ئێرێ ئەو جادەیە هیچی نامێنێ ئەوەتا سەیری کە بە چاوی خۆتان ببینن ئەنجا مەبەستەکەم لە چیایە لێرە داوا لە شارەوانیەکەین داوا لە بەڕێزتانەکەین کە دەنگی ئێمەیان پێ بگەێنن حەلی ئێرە چارەسەرێکی بنەڕەتیمان بۆ دابنێن کۆنکرێتێ بکرێ ئەم سەرجادەیە هین هەیە ئەمەی کۆنکرێتیەکان هەیە کرێ بە دوو side مەبەستێ بگەڕێتەوە دۆخی جاران لە سەرەتاوە وابوو ئەنجا کە ئەم جادانە ئاوای گیرێ کە سیارەوە تا سەی سیارە لە کوێ وەستاوە گەڵابا هاوترێلا هاو بەسەر مۆتاکانە ڕۆیشت هەمووی پانە کردەوە پشتی پێوەی نایەشە تێگەی ئێمە خەڵکی بەڵێ ئێسا ئەوەی لێرە پشتی بە مەتیقەوە شێوە ئێمەین ئەوە مناڵی ئێمە مناڵی ئێرەین ئێمە ئەزانی ساڵەهای ساڵە لێرە بووین تێگەی ژیانێکمان لێرە بەسەر بردووە ئەو کۆنکرێتانەمان بۆ دابنێن ئەبێتەوە بە دوو side ەکەی جاران کەسیش ناتوانێت بێتەوە سەر جادە نیزامێک پیا بێتەوە بۆ ئێرە چونکە ئێرە بەڕاستی شوێنێکی سیاحیە ئەوە شوێنی سیاحەتە تخوا بە فەرز جادەکان پڕکەیتەوە ئەوە شوێنی سیاحەتە سەی سیارە سەی ناوەڕاستی جادە هەموو شوێنێک گیراوە.